ساعتی دستی او امری لرا بردو دا گرینگی کی تایبتو بیجگره و بولای بکار هنرانی تا اوی لو رگی و آگا دربن لطی بربونی تواوی چرک ساتکانی جیانیان بو اوی کارکانی روژانیان لکاتو ساتی دیاری کراو دا انجام بدن وەک بەشێکی زۆری ئامێر و کەرەستەکانی دیکە پێشکەوتنی تەکنەلۆژیا ڕۆڵی سەعاتی دەستیشی کەم کردۆتەوە وەڵای هیچ کات خەڵک کاتی نەماوە تاقەتی نەماوە وەڵای ئێستا خەڵک تام لە دەستما جار وە دەستم مۆبایل یەکەم مۆبایل بۆتە ژیان هەموو شتێکی خەڵک کاتەکان هیچ ژیان هەر جاران خۆشتر بوو سادە بوو ساعتەکە لە دەستا وسەی ساعتەکە دەکرد کابرا پیوەتی ساعت شەنە ئێستا کات وسەی ساعتەکەی ئێستا مۆبایلە مۆبایل ساعتی لەسەرە هەموو شتێکی لەسەرە مێشکە مەشغوڵە دایل لە کاتی ئامادەکردنی ئەم بە دواداشوو نەماندا بەشێک لەو هاوڵاتیانی کە سەعاتی دەستیان لە مەچەق کردبوو ئامادە نەبوون قسە بکەن بەو پێی سەعاتەکانی دەستیان کاری نەدەکردو تەنها بۆ جوانی بوو نرخی سەعاتەکانی دەست لە 5000 دیناری عێراقییەوە دەست پێدەکات و لە 20000 دۆلاریش تێدەپەڕێت بەپێی وتەی بەشێک لە دوکاندارەکان پیاوان زیاتر لە ئافرەتان ڕوو لە کڕینی سەعاتی دەستی دەکەن و وەک جوانکاری بەکاری دەهێنن بەعام هەموو چینەکان ئەیکڕن بەڵامی تر سەعات ئێستا خەڵک لەگەڵ جلاڕێکی خا زیاتر یانی زۆربەی سەعاتەکان ئەسێ کەسی وایەتە ژوورەوە سێ چوار بۆ سەعات ئەکڕێدانی هەر لە جلە و مۆدلێکی سەعاتی خۆی ئەکڕێ دە سەعاتیش ئێستا هەرزانە نی بەچاو شتی ترەوە هەرزانە سێمە سەعاتمان هەیە مفرەدەکەی ئێمە جملێشین لە 5000 دەست پێکات ئیتر هەتاوەکو 100 دۆلار بڵێن بە زیاتر ئەوە نافرۆشێکە 15 بۆ 20000 خەڵک وەک جوانی بەکاری هێنێ زیاتر زیاتر لە هەموو چینەکانی دیکە گەنجان ڕوو لە فرۆشگاکان دەکەن بە مەبەستی کڕینی سەعاتی دەستی لە بەرامبەری ژابەشێکی دیکە لە هاوڵاتیان بە دیاریە و ئامێرە بە دۆست و کەس و کاریان دەبەخشن بەشێک لە دوکاندارەکانی بازاڕی سلێمانی دەڵێن بەشێک لە کڕیاران و هاوڵاتیان کە دێتە دوکانەکانمان هێندەی پرسیار و جوانی گرانی سەعاتەکان دەکەن نیو هێندە باسی کوالێتی و چاکی و کارکردنی خودی سەعاتەکانیش ناکەن وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی